ام فستیوالانه بو ایمه زور زور باشلاری ام فستیوالانه و ایمه هچی برهمانه خویکان یخو بان هيا پیشکشی کینو بخلچی اناسینین لری فستیوالکان و فروشنی کی باشمان هيا و خلکیش زور ایناسیت اوشتکان ما ایمه هموشتکان من سروشتیا همو صابنه کان من له جینو شیری بزنو شوفان و زيت زيتون دروستکین شتی کوردەواری لە ڕۆن لە برنج لە تو لە یعنی لە جوێز لەم شتە کوردەواریانە ئاشنا بێتەوە خەڵک پێمان بەڕاستی ئەم ئیستیڤاڵانە کە ئاکرێتەوە زۆر زۆر زەرورە کە خەڵک پێی ئاشنا بێتەوە ئێمە مەسەلەن تویەکی باشمان هەیە هەنارێکی باشمان هەیە دۆشاوێکی باشمان هەیە هەنجیرێکی باشمان هەیە گوێزێکی باشمان هەیە ئێمە بێن بەو خەڵکە ئاشناکەین بەو خەڵکە خەڵک مەسەلەن شتی ئۆکرانی و نازانم ئێرانی و ئەو دەرەوە نەکرێت ئێمە ئەمانەیە تێبگەێنی کامە ئەم توە سروشتیە هی هەورامان هیمەتەقی خۆمانە هیچ مادێکی تیان نییە Ja, meine Kamera liegt hier.